بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الكرام وتابعیهم بإحسان الی یوم الدین کتێبی نایابی مداواة النفوس زانای پایەبەرز ابن حزم نووسیوێتی ئێمە لە کۆتا بەشین لەم کتێبە بە فەزلی خوا تەنها دوو دەرسێکمان ماوە لەم کتێبە لە خزمەتیا بین و تەواو ئەبین کۆتایی ئەم کتێبە باسی مەجالیسی عیلمە بۆیە عەرزم کردن ئەم کتێبەمان دەست پێ کرد بۆ ئەی ئەم پیاوە سەرۆک وەزیرانی ئەندەلوس بوو پیاوێکی زۆر عەزیم بووە تهذیبی ئەخلاقەکانی ئەخلاق و سیەر چۆن ئەکا ئەم کتێبە کتێبێکە کە پێویستە مەلیک و گەورەکان بیخوێنن و لە خزمەتیا بن و دیراسەی کەن. بەشی ئەخیرەکەی ڕەبت کردۆتەوە بە عولەماوە. ئەفەرمێ چۆن لە مەجلیسی عیلما دائەنیشی. ئەفەرمێ ئاگات لێ بێ مەجلیسی عیلما کە دانیشتی هەمیشە نیەت لە دڵتا بێنە بە نیەتی سوود وەرگرتن. تۆ سوود وەرەگری. اذا حضرت مجلس علم فلا يكن حضورك الا حضور مستزید علما واجرا کە دانیشتی لە مەجلیسی عیلما ئاوا دانیشە کە سوود وەرگری عیلمت زیاد ببێ و ئەجر و فەزیلەتت گەورە ببێ لا حضور مستغن بما عندك قەت لە مەجلیسی عیلما ئاوا دامەنیشە کە بڵێ کورە خۆ خۆم ئەیزانم و پێویستم پێی نییە و ئەبەو شێوازە هیچ ئیسفادە ناکەی ئەفەرمێ ئەو کەسەی کە بەو شێوازە لە مەجلسی عیلما دائەنیشێ بۆچی دائەنیشێ؟ ئەڵێ بەشکم ئێه ئەم مامۆستایە غەڵەتێ بکا باشە ئینجا دوایی بڵاوی کەم لەناو خەڵکە وەڵا ئەو غەڵەتەی کرد یان شتێکی غەریب باسکە کە ئەو نەیبیستبێ ئەڵێ شتی وا نییە ئینکاری ئەکا ئەڵێ فهذه أفعال الرذائل ئەوە خەڵکی کەم نزم اراذل ئەوانەی کە کەم مستەوان ئەوە کاریانە الذین لا یفلحون فی العلم ابدا بە حەیاتی فێری عیلم نابن چونکە ئینسان ئەو نیەتەی ساغ نەکاتەوە لە مەجالیسی عیلمە قەت فێری عیلم نابێت عیلم طبیعەتەکەی ئاوهایە خۆیت پێ نادا ئەگەر تۆ خۆت نەدابێ بەو خۆت ساغ نەکرد بێتەوە بۆ خوا جل جلاله ئەفەرمێ ئەگەر بەم نیەتە باشەوە چوویتە ناو مەجالیسی عیلم بۆ ئەوەی فێر ببی و شتێک وەرگری و ئەجرێ وەرگری دەی بزانە فقد حصلت خيرا على كل حال بە هەموو شێوازێک بە نیەتی پاکەوە لە مەجالیسی عیلمە دانیشی تۆ تووشی خەیرە بی چونکە ئللا یان ئەجر وەرەگری شتەکەت زانیوە دووبارەیە بۆ تۆ ئەجر دەسەکەوێ یان ئەو تا عیلمێک زیاد دەکەی لەم دووە زیاتر نییە ئەگەر بەم نیەتە پاکەش دانەنیشی ئەفەرمێ فجلوسک فی منزلک اروح لبدنک بەخوا بچی لە ماڵەوە دابنیشی باشترە بۆ لاشەت ئیسراحەت زیاترەکەی واکرم لخلقک بۆ ئەخلاقی تۆ وا باشتر لەو مەجالیسانە بەشداری نەکەی واسلم لدینک لە دینیشت باشترە بۆ دینیشت ئاوا باشترە کەوابوو مهمترین شت بۆ تالیبی عیلم ئەوەیە کە بە نیەتی پاک و ساغەوە بچێ بخوێنێ ئەوە موهیمترین شتە بە نیەتێکی زۆر ڕێکەوە بچۆرە حزوری مەجالیسی عیلم ئەفەرمێ ئەگەر هاتوو چوویتە ناو مەجالیسی عیلمەوە سێ جۆر ئەفەرمێ چوارەمی نییە سێ جۆر هەیە کە ئینسان ئەچێتە ناو مەجلیسی عیلمەوە یەکەم ئەن تسکت سکوت الجهال بچۆرە مەجلیسی عیلم و هیچ قسە مەکە چۆن جاهیلە هیچ قسە ناکە ئاوا فتحصل على أجر النية في المشاهدة ئەگەر هیچیش فێر نەبی لەو مەجلیسە بەس سەیرکردنی ئەهلی عیلم ئەوەندەت دەستکەوێ تۆ ئەجری خۆتت دەستکەوت وعلى الثناء عليك بقلة الفضول ئەگەر هیچت دەست نەکەوێ ئەوە دەست ئەکەوێ کە ثەنات ئەکەن ئەڵێن زیادەڕەوی ناکە لە حەقی خۆی وعلى كرم المجالسة باشە لە کاتی دانیشتنە کەڕەمی مجالەسە چۆنە هەموو ئینسانێک کاتێک کە ئەچێتە مەجلیسێکەوە ئللا سوودێک وەرەگرێ لە مەجالیس کەسی چاک لە مەجالیسە بەرەکەتێکی زۆر گەورەیە و ئەگەر کەسێکی بێدەنگ بی لە ناو مەجالیسە مەوەدەتی من تجالس هەرچ کەسێ لەگەڵ هەر کەسێکا بی خۆشی ئەوێی چونکە فضولت نییە زیادەڕەوی ناکەی لە حەقی کەسە هەقت نییە کەڕەم و بەرەکەتی مەجلیسێ دەسک ئەفەرمێ ئەی ئەگەر ئاوات نەچووی نەچووی بێدەنگ بی فاسأل سؤال المتعلم پرسیار کە لە مەجلیسەکە بۆی فێر بی بەڵام پرسیاری کەسێک کە نازانێ. متعلمە و ئەیەوێ فێر بێ، تالیبی عیلم چۆن پرسیارەکەن ئاوا ئەفەرمێ ئەو چوار شتەی پێشوو دەس ئەکەوێ کە بریتیە لەوەی کە ئەجری نیەتێ دەس ئەکەوێ و ثەنا و دەس ئەکەوێ و ئینجا کەڕەمی مەجلیسێ دەس ئەکەوێ و مەوەددە من تجالس دەس ئەمانە ئەڵێ شتێکی تریشت دەس ئەکەوێ پێنجەم ئەگەر پرسیارت کرد پرسیارەکەش عیلمێکی زیاترت ئەداتێ. باشە کەسێک کە متعلمە طالبی عیلمە چۆن پرسیارەکە ئەفەرمێ هو أن تسأل عما لا تدري لا عما تدري ئەبێ هەمیشە پرسیار لە شتێ بکەی کە نایزانی نەک پرسیار لە شتێ بکەی کە ئەیزانی فإن السؤال عما تدريه سخف وقلة عقل وشغل لكلامك وقطع لزمانك بما لا فائدة فيه ئەفەرمێ سوئال لە شتێ بکەی کە خۆت ئەیزانی بزانی ئاوهایە ئاوا نییە ئیشەکە و یا بزانی بەرامبەرەکە ئەیزانێ ئەوە سەخافەتە لە ئینسان ئەوە کەم عەقڵە کەم عەقڵە و پرسیارانە ئەکا کە خۆی ئەیزانێت و پرسیاریش ئەکا قسەکەی خۆت لە شوێنێکی بێهودا سەرف ئەکەی ئەو زەمانەی کە تێت پەڕاندووە کە ئەشزانیت و پرسیاریشی پێ ئەەکەی زەمەنێکی هیچ سوودت لێ وەرنەگرتووە نەخۆت و نەغێری خۆت زۆر کاتیش ئەمە بێتە باعیسی ئەوەی کە ئینسان تووشی عەداوەتەک وهو بعد عین الفضول ئینجا لە دوای ئەمەش عینی فضولە چونکە تۆ ئەتەوێ بزانی بەرامبەرەکە ئەزانێ یان نا ئێ مسلمانیش نابێ فضولی بێ فضولی صفەتێکی زۆر خراپە بە دوای شتی خەڵکا بڕۆی پێشتر باسمان کردو چاوت لەوە بێ بزانی هەرچی خەڵک چی ئەکات تۆ بیزانی ئێمە طبعا لە مەجالیسی عیلمە فەقێ هەمیشە تەڵەبە پرسیار دەکەن لە یەکتر پرسیارەکەن لە ماوەساکەیان هەمیشە نابێ پرسیارێ بێ پرسیاری ئەوە بێ کە خۆم ئەیزان و بزان بەرامبەرەکە ئەیزانێ یان نایزان طبعا جاران لە فەقێتی ئەمانە زۆر زۆر بوون طبعا ئێستا فەقێ شکر پرسیار ناکەن نە لە خۆیان نە لە غێری خۆیان ئەزان جاران حجرەکان کە ئەچوون ئەبوونە میوان یەکتر ئیتر شەڕە پرسیار دەسی پێ ئەکرد شتی عیلمی زۆر گەورە گەورە باسەکرا مامۆستا عەبدولکەریم مودەڕیس باسی مامۆستا مەلا عەزیزی پریسەکە مامۆستا مەلا عەزیزی پریس باوکی مامۆستا مەلا عوسمان و مامۆستا مەلا عەلی ئەوانە ئەفەرمێ تەشریفی موبارەکی ئەهێنا بۆ بیارە پرسیاری لە مونجد ئەکرد مونجد کتێب مونجد کتێبێکی گەورەیە لە لغە ئەڵێ یەک پرسیار یەک کەلیمەی ئەپرسی ئەی ئەوە چییە ئەگەر کەسەکە بیزانیایە ئەو عەرەبی زانی نەیزانیایە ئەو بڕۆ عەرەبی نازانی بڕۆ فێر بە فێری عەرەبی ببە تاوان مامۆستا مەلا عەزیز یەکە لە کیباری عولەمای مەنتیقەکە ئەفەرمێ جاری وابوو لە فەقێی زۆر بچووکیش ئەم پرسیارانەی ئەکرد بۆی هیممەتی بەرز کاتەوە تەبعەن یەکێک لەو مەلایانەی کە مونجیدی لە بەرگەوە بۆ بەرگ لەبەر بوو مامۆستا مەلا عەزیزی پریس هەر هەمووی لەبەر ئەڵێن چۆن قورئانی ئەخوێن ئاوا مونجیدی ئەخوێن لە ئەوەڵەوە بۆ ئەخیر یەکێک لە کیباری عولەمای ئەم ناوچەی ئێمە یا ئەفەرمێ ئەفەرمێ کاتێک کە مامۆستا مەلا شێخ بابا ڕەسوڵی بێدەنی تەشریفی ئەهێنا شێخ بابا ڕەسوڵ لە عەبابەیلێ بووە عالمێکی زۆر گەورە بووە مامۆستا عەبدولکەریم مودەڕیس ئەفەرمێ چۆن تەسبیح ئیمامێکی هەیە ئەڵێ شێخ بابا ڕەسوڵی بێدەنی بۆ مەلاکانی هەڵەبجە وەکو ئەو ئیمامە وابوو ئەڵێ بە مردنی ئەو مەلاکانی هەڵەبجە پچڕان نەهاتنەوە یەک ئەگەر نا مەلای هەڵەبجە ئەڵێ یەک قسە بوون یەک هەڵوێست بوون یەک دڵ بوون یەک ماڵ بوون مامۆستا مەلا شێخ بابا ڕەسوڵی بێدەنی زۆر گەورە بوو لە ئەسڵا خەڵکی قەرەداغە تەشریفی موبارەکی لێرە بوو هەر لێرەش وەفاتی کردووە ئەفەرمێ شێخ بابا ڕەسوڵ کە تەشریفی ئەهات کۆمەڵێ مەلای زۆر عالم بە دەوریەوە بوون واتەزانی ئەستێرەی کۆیە ئاوا ڕوویانە کردە هەر شوێنێ قەت بە تەنها نەئەڕۆشت بە کۆمەڵێ مەلاوە ئەڕۆشت ئەفەرمێ کە دائەنیشتن مەجالەسەی عیلمی زۆر گەورە ئەکرا پرسیار لە یەکتر ئەکرا مەوازیعی زۆر ئاڵۆز لە یەکتر پرسیار ئەکرد هەتا فەرمە جارێک لە مزگەوتی پاشا مەلاکانی هەڵەبجە هەموو کۆبوونەوە پەیماننامەیەکیان بەست کە بە بێ یەک نەچنە بەهەشتەوە تەسەور کەن لەو زەمانە دڵی ئەو مەلایانە چەند جوان بوو لەگەڵ یەک وتیان شەرت بێ خوایە بە بێ یەکتر کەسمان ناچینە بەهەشت یا هەموومان ئەبەی یا کەسمان ناچین پەیمانێکی ئاوا ئەدەن لە خزمەتی شێخ بابا ڕەسوڵە شێخ بابا ڕەسوڵ مەجالیسی پڕ بوو لە پرسیارکردن و ئەوانە پرسیارێک کە گەورەکان ئەیکەن لە بچووکەکان، گەورەکان خۆیان ئەیزانن. لە تالیبی عیلم پرسیارەکەن لە مەلایەکی کەمتر لە خۆیان بۆی هیممەتی بەرز کەنەوە فێر بێ. چونکە جۆرێک لە ئەسالیبی دەرس بریتیە لە چی؟ بریتیە لەوەی کە تۆ پرسیار کەی لە تەڵەبەکە ئەویش جوابت بداتەوە بۆ ئەوەی شارەزا بی. هەر مامۆستای مودەڕیس باسی مامۆستا مەلا ئەحمەدی ڕەشەکە مامۆستا مەلا ئەحمەدی ڕەش پیاوێکی عەزیم بووە لە بیارە دواتر هەندێک حاڵاتی دەرونی بۆ دروست بووە ئەم منطقەی ئێمەی بەجێ هێشت دواتر لە هەولێرە ئێستا مەشهورە کە ئەڵێ مەلای ڕەش هەموو خەڵک ئەزانن. مامۆستا مەلا ئەحمەدی مەلای ڕەش ئەفەرمێ تەبیعەتی ئەوە بوو ڕۆژێک ئەڵێ دوو جار دەرسی بە فەقێ ئەوت ئەڵێ جاری یەکەم دەرسی بە فەقێکە ئەوت ئەڵێ لە عیلمی کەلامە زۆر زیرەک بوو مەسەلەن بۆ نمونە ئەبوو بە ئەشعەری و بەرامبەرەکەشی موعتەزیلە ئەڵێ جاری دووەم خۆی ئەکردە موعتەزیلە و بەرامبەرەکەی ئەشعەری ئەڵێ ئەی و ئاوا ئەبێ فەقێ فێر ببێ ئەڵێ هەرچ کەس لای ئەو عیلمی کەلامی خوێندبێ ئیتر پێویستی بە کەسی تر نەبوو دە شارەزا بوو ئەو ئوسلوبێکە لە ئوسلوبەکانی تەدریس بەڵام هەمیشە ئینسان لە مەجالیسی عیلما دانیشت ئەبێ زۆر بە هوشیاری مامەڵە کە زۆر ئاگای لێ بێ. زانی یەکێک لە پیاوە گەورەکان ئەچێتە خزمەتی لەیث ئەڵێ با ئێستا بڕۆم بزانم ئەم لەیسە کێ ئەوە خەڵک دەورەی گرتووە ئەڵێ چۆن تون بە تونی ئەچێ ڕەشمەی وڵاخەکەی ئەگرێ ئەڵێ تۆ چی تۆ کێی ئەم خەڵکە بۆچی ئەوە دەورەیان داوی ئەویش سەیری ئەکا سەنەدێکی بۆ ئەخوێنێتەوە ئەڵێ اذا لم تستحی فاصنع ما شئت ئەگەر حەیاو نەبوو هەرچیەکەی بیکە بە غیر مباشر پێی وت وتی شەرمت هەبێ و مەجالیسی ئەوەیە تۆ بێی پیاوێکی گەورە ڕەشمەی وڵاخەکەی بگری دوایی ئەم کابرای خەڵکە پێ ئەکەنن ئەم کابرای ئەچێ ئەبێتە محەدیثێکی گەورە تا یەتەوە لەیس وەفاتەکە یەک حەدیثی لە لەیسەوە گێڕاوەتەوە اذا لم تستحی فاصنع ما شئت و زۆری تر لە عەزم یعنی تەسەور کە پرسیار و وەڵام هەر هەیە بەڵام تەعنوت کردن باشە پرسیارکردن بۆ شکاندنی بەرامبەر ئەفەرمێ کاتەکەت ئەبەی کەم عەقڵیە سوخفە لە ئینسانە ئەڵێ فإن أجابك ئەگەر پرسیارێک کرد لە کەسێک جوابەکەی تەواو بوو ئیتر ئیقناعت کرد باشە ئەفەرمێ ئەگەر قەناعەتت نەکرد محاولەکە پێی بڵێ بڵێ لەم ئەفهم لەو باش لەو شتە تێنەگەیشتوم بەشکم تێم بگەیەنی ئەفەرمێ ئەگەر جاری دووهەم دووبارەی کردەوە یان بێدەنگ بوو یان هەمان شتی دووبارە کردەوە ئیتر تۆ بەدوایا مەڕۆ لەوە چی ئەو قووەتی هەر ئەوەندە بێ مەیشکێنە قسە مەکە بڵێ نا هەر لەوە تێنەگەیشتووم تەواو وازی لێ بێنە ئەفەرمێ ئەمە دوو جۆر خەڵک جۆرێک بێدەنگ جۆرێکیش پرسیارەکە پرسیاری متعلم جۆری سێهەم لە پرسیارەکان کە ئەچیتە مەجالیسی عیلمەوە أن تراجع مراجعة العالم ئەوها بڕۆ چۆن کەسێک موراجەعە ئەکاتەوە لە خزمەتی عالمێکا دەرسەکان دووبارە ئەکاتەوە ئەفەرمێ ئەوەیە کە ئەگەر پرسیارێکی لێ کرد مەسەلەن پرسیارێک لێ کرد ئەو جوابی دایەوە تۆ معارەزەی جوابەکە ئەڵێی وردە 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 حتاوەکو ئەگەیتە ئەوەی کە تۆ قەناعەتەکە یا ئەو قەناعەتەکە لە زەمەنی سەلەفی صالحە زەمەنی ئیمام ئەبو حەنیفە و ئەبو یوسف و ئەوانە ئەزانن هەرچی تەعزیەک هەڵبگیرایە بە موناقەشە هەڵەگیرا موناقەشە عیلمی دوو عالمی زۆر گەورە ئەهاتن دائەنیشتن پرسیاریان لە یەکتر ئەکرد پرسیار و جواب و مناظرە عیلمێکمان هەیە ئێمە پێوتین عیلمی مناظرە ئەم شەڕە دەنوکەی تەلەفزیۆن و ئەم شتانە سەیر مەکەن ئێستا عیلمی مناظرە یاسای هەیە تۆ بە یاسا قسە ئەکەی بە یاسا جواب ئەدەیتەوە عەقڵ تەحەکوم ئەکات تیایە ئاوا نیە ئیشەکە هەر کەسە لە خۆی شتی هاو بە دڵیا بیڵێ نا مەجالیسی بەتاتی کیبارە سیرکەن ئەبوو یوسف و ئیمام ئەبوو ئیمامی شافعی ئەبێتە مناقەشەیان لە مەجلیسێکە سەیری ئەم ئەدەب و مناقەشە بکەن چەند جوان ئیمامی شافعی پرسیارەکە لە ئەبوو یوسف ئەڵێ ئەگەر کەسێک زەوی کەسێکی داگیر کرد دوایی خانوویەکی تیا دروست کرد تەبعەن ئەوێ زەوی داگیرکراوی بدەیتەوە بە کابرا ئەڵێ چی بکەین ئەڵێ یا ئەمیان ئەبێ خانووەکە بفرۆشێ بەو یا ئەویان ئەبێ بەوی تر قەناعەت کە ئەڵێ ئەگەر هیچیان قەناعەتیان نەکرد ئەڵێ واجبە لەسەری خانووەکە بڕوخێنە و زەویەکەی بداتەوە خانووی خۆی با بەرێتەوە بۆچی کردوێتی لەسەر زەوی خەڵکە سێرکەن لەو کاتا لە نەظریەت و عەقڵی گەورەی ئیمامی شافعی تەبەن ئیمام ئەبوو یوسف تەڵەبەی یەکەمی ئیمام ئەبوو حەنیفەیە پیاوێکی زۆر عەزیمە ئیمامی شافعی لە وەسفیا ئەفەرموێ ئەفەرموێ فیقه وەکو مناڵ و ئەولادی ئەبو یوسف ئاوهایە ئەوەندە گەورەیە ئەفەرموێ دەی باشە ئەگەر کەسێک پەتێکی دزی لە کەسێک باشە داگیری کرد غەسبی کرد هات برینێکی پێ دووریەوە دوایی چاک بوویەوە پەتەکەش نەما باشە ئێستا ئەم کابرای چی بکە لە بەرامبەرا چۆن پەتەکە بوویەوە بە گۆشت کە ئەنەما بە لغەتی زمانی ئەمڕۆ کە ئێستا فعلەن وەهایە هەندێک عملیات هەیە ئەکرێت دوای پەتەکە نامێنە خۆی ئەبێتەوە گۆشت ئەڵێ ئیمام ئەبوو یوسف وتی ئەبێ حەقەکەی بدە مادام نەما حەقەکەی بدە بۆ حەقەکەی بدە دەی با برینەکە هەڵتەکێننەوە یاخە برینەکەش هەڵتەکێنەوە دەستیان ناکەوێتەوە سەیری ئەم موناقەشە عیلمیە گەورەکە دێ خۆ لە خانوەکەشا کەسیان ئیسفادە ناکەن لێرە زەرەر لە مرۆڤێک ئەدەین ئەگەر هەڵی کەنینەوە. لەوێ زەرەر لە ماڵی کەسێک ئەدەین لێرە لە نەفسی لەوێ لە ماڵی. ئەم دوانەش هەردووکیان دوو مەقاسیدی گەورەی شەریعەتن وێ بپارێزرێن. ئەفەرموێ ئیمام ئەبو یوسف فەرمووی ئەم شابە شابێکی زۆر گەورە دەرەچێ بۆ خزمەتی دین. باشە مادام فەهمەکەی ئەوەندە گەورەیە ئیعترافی پێکا بەرامبەرەکە. ئاوا بۆ مونازەرەی جاران لە بەرامبەر یەک کە وەستاون ئاوا مامەڵەیان کردووە. لە یەکتر حاڵی بوون، ئەهلی عیلم بوون. موناقەشاتەکە ئەوە نەبووە کێ کێ ببەزێنێ. ئەوە لە زەمەنی مناڵەکانا ئەمە دروست بوو کێ دەنگی بەرزتر بێ و کێ قسەی زۆرتر کە ئاوا نییە ئیشەکە. بەڵکو ئەوەیە کێ بتوانێت لە ڕووی عەقڵیەوە قەناعەت بە بەرامبەرەکان کە بەرامبەرەکەش قەناعەتی ئەکرد. بۆیە ئەفەرموێ لە مەجلیسی عیلما مومکینە تۆ ئەهلی عیلم بی لەگەڵ عالمێکی ترا مونازەرە ئەکەی کە دائەنیشی لە مەجلیسەکەیا گفتوگۆ ئەکەی. ئەفەرموێ دەی ئەگەر توانیت بە تەواوی قشتەکەی ئەو لە نوقتەیەکا ڕابگری هەڵوەشین تۆ باشە ئەگەر نا قسە دووبارە مەکەرەوە لە خزمەتی بێدەنگ بە ئەگەر نەتتوانی دەرەقەتی ناتی حەتا با زاناش بی. ئەفەرمێ هەتاوەکو تکراری ئەم شتانە بکەنەوە لە بەینی یەکترا هیچ ئەجرێکتان دەست ناکەوێ عیلمیش فێر نابن کەسیش فێر ناکەن بەڵکو ڕق و کینە لە دڵتانا دروست ئەبێ و عەداوەت و خراپە و ئەمە لە بەین ئەفەرمێ بۆیە وازی لێ بێن ئاگات لێ بێ قەت پرسیار نەکەی پرسیاری متکبرانە و پرسیاری شکاندن نەکەی ایاک وسؤال المعنت ومراجعة المکابر باشە قەت وەکو کەسێکی متکبر دەرنەکەوی بە لوت بەرزیەوە پرسیار کەیت و ئەوانە الذي يطلب الغلبة بغير علم وەکو ئەو کەسانە بی کە ئەیانەوێت زاڵ بن بەسەر بەرامبەرەکە بە بێ علم فهما خلقا سوء ئینسان پرسیارێک بکە کە بۆ شکاندنی بەرامبەرەکان بە لوت بەرزیەوە مراجعەی بەرامبەرەکان کا و قسە بکە ئەفەرمێ ئەوە ئەخلاقی خراپن لە ئینسانە دلیلان علی قلە الدین ئەو کەسەی بۆ جۆژارە پرسیارکە ئەفەرمێ دینی کەمە وکثرة الفضول فضولی زۆرە ئەیەوێ لە هەموو شتێ تێبگا و حاڵیش نییە وضعف العقل ئەو عەقڵی کەمە قوة السخف سەخیفە وحسبنا الله ونعم الوکیل خوا پەنامان بە لەم جۆرە پرسیانە قەت نەیانکەین ئینجا ئەفەرمێ زۆر ئاگات لێ بێ هەر شتێکت 20 لە مەجلیسی عیلما نە ڕەدی کەرەوە نە بڵێ باش حتا لە حەقیقەتەکەی تێئەگەی نابێ لە خۆتەوە شت ڕەتکەیتەوە هەر شتێکت نەبیستبێ بڵێ وەڵا ئەسڵ و ئەساسی نییە چۆن شتی وا لە دینە هەیە نا ممکنە هەبێ حەدیثێکی پێغەمبەر صلی الله علیه و آله وسلم ئێمە نەمان بیست و ئەچینە خزمەتی ئەفەرمێ هۆشیار بە ئەفەرمێ وإذا ورد عليك خطاب بلسان أو هجمت على كلام في كتاب فإياك أن تقابله مقابلة المغاضبة الباعثة على المغالبة قبل أن تتيقن بطلانه ببرهان قاطع ئەفەرمێ هەر قسەیەک هات بۆ گوێت مشکلەمان نییە لە کتێبێکا شتێکت خوێندەوە گرفت نییە نەچی یەکسەر بەرامبەری بوەسیتەوە بڵێی شتی وا نییە و ئەمانە هەتاوەکو تۆ خۆت نەتوانی بە ئەدیللە ئەمە ڕەت کەیتەوە جوابی بدەیتەوە یەقینت هەبێ کە ئەو شتە باتیلە ئینجا بڵێ باتیلە گەنا قسە مەکە تیایە ئینجا ئەڵێ نەشی یەکسەر قبوڵیشی کەی بڵێ تەواو ئیتر قبوڵمەوە هەتاوەکو بزانی بە بورهانی قاتع ئەم شتە قبوڵ بوو ئەگەر نا لە هەردوو حاڵتەکە ئەبیتە کەسێک کە زوڵمە لە نەفسی خۆت کردو یا لە حەقەتێ دوورت خستوەتەوە وتبعد عن إدراك الحقيقة ولكن أقبل عليه إقبال سالم القلب عن النزاع عنه هەمیشە کەلیماتەکان وەها وەرگرە بە دڵێکی پاکەوە کە هیچ نیزاعێ لە دڵتان نییە وەکو مریدێک بچۆ بزانە حەزی نەفسی خۆت فڕێ بدە گوێ بگرە ببینە علم وەرگرە ئینجا سەیری کە ئەگەر حەسەن بوو قەبوڵی کە ئەگەر غەڵەتیش بوو وەری مەگرە ئینجا ئەفەرمێ ئەگەر هاتوو بەم شێوازە مامەڵەت کرد ئەجری گەورە حەمدی گەورە فەزڵی گەورە بەر تۆ ئەکەوێ وە زۆر کاتیش فێری حەقیقەتی عیلم ئەبیت و لە عیلما قاڵ ئەبیتەوە گەورە ئەبی بڕوا ئەکەن زۆرێک لە موشکیلەکانی ئێمە ئەمڕۆ ئەمەیە ئەزانی لە خۆمانەوە جاری وا هەیە شتێک وەڵام ئەدەینەوە ئەڵێن وەها نییە یان شتێکی بچووکمان لە شەریعەتا بینیوە ئیتر پێمان وایە هەموو شتێک ئەزانین. زەمەنی ئێمە زەمەنی نیقاشێکی زۆر توند بوو. ئێمە لە نەوەتەکانا کاتێک کە وردە وردە لاو بووین مەشاکیلمان زۆر بۆ دروسە بوو. نیقاشاتی زۆر ورد. ئەزان جاری وا هەبوو لەسەر فاتیحەیەک لە مزگەوتا دابدێ دامەدێ شەڕێکی زۆر گەورە ڕووی ئەدا. جاری وا خەریک پەلامار یەکمان ئەدا کەسیش نەیەزانی مەوزوعەکە چییە. ئەوەی کە ئێوە بیدعەیە هەر نەیئەزانی بۆ بیدعەیە، ئەمەی کە ئێوە سوننەتە نەیئەزانی بۆ سوننەتە. جاهیلەکان پەلاماری یەکیان ئەدا. یان زۆر کات بە بیرمە لەسەر ئەوەی دەستنوێژ لەسەر ئافرەت ئافرەت ئەشکێ ناشکێ ئەبوو بە شەڕ و دەمەقاڵە خەری و پەلاماری یەکیان ئەدا. نە کەس ئاگای لە مەزاهیبی عولەما بوو نە قسە هیچ. بە بیرمە جارێک لە سلێمانی هەرچی گەنجی ئەو شارەیە لە بەینی سوجدەکانە ئاوا دەستیان بەرزەکردەوە. منیش حەدیسێکم بینی بوو لە یەکێک لە کتێبەکانە ئەمزانی کە ئیشارەی کردووە لە خۆم بخاریم سێر نەکردووە ئەو کاتە بەس ئەمزانی ئیشارەی کردووە کە لە لای شێخی بخاری هاتووە پێغەمبەر گیان صلی الله علیه وسلم دەستی بەرز نەکرد لە بینی سوجدەکان کورە ئەو گەنجانە هەر هەموو دەستیان بەرزەوە لە هەموو مزگەوتەکانە گەنج و شەباب هەمووی ئاڵیان ئەکرد کورە بەرز کەسێک کاکە بۆ دەست بەرزەکەیتەوە ئەو سنت ئاخر دلیل چییە ئەو سنت دوای منیش چووم حەدیثەکەم دۆزیەوە زۆر گەڕام چونکە ئەو کاتە وەکو ئێستا ئەم ئەنتەرنێت و شتە نەبوو مەسەن کتێب کەم بوو حتا کتێبی بخاریم دەستکەوت هەتا گەڕام تا دۆزیمەوە حەدیثەکەم نووسیەوە لای خۆم بە کاربۆن ئەو کاتە شتمان ئەنووسی ئیستا خۆم ساغ نەبوو نامەی مۆبایلیش نەبوو بینەری بۆ کەس بەدەست ئەدنووسیەوە ئەفەرمێ ما كان رسول الله صلى الله عليه وسلم يفعله حين يسجد ولا حين يرفع رأسه من السجود ئەو کاتەی خۆشەویست سوجدەی ئەبرد دەستی وا لێ نەئەکرد، کە لە سوجدە هەڵەسا دەستی هەر وا لێ نەئەکرد. ئەمەم ئیساغ کرد ئەم دا بەم گەنج ئەم دا بەو گەنج کورە بۆ خاتی خوا دەست بەرز مەکەرەوە دروست نییە. دوای زۆر ئەمویست بزانم ئا ئەمە لە کوێوە سەرچاوەی گرت. لە ئەخیرە مامۆستا سەی بەکری سەی نوریم بینی وتم بەس بزانم ئا ئەم شتە لە کوێوە سەرچاوە باشە وتم تۆ لە مزگەوتی ئیمانەوە نزیکی ئەو کاتەوە لە مزگەوتی ئیمان بوو لە سلێمانی وتی وەڵاهی دوو کەسی یەمەنی هاتبوون نوێژیان کرد ئاوا نوێژیان کرد ئەم عالەمە هەموو شوێنیان کرد بەبێ ئەمەی بزانێ هۆکارەکە چییە بۆیە دائیمە طالبی عیلم قسە ناکە کەم قسە ئەکا کە قسەی کرد شتەکە یەقینی هەیە کە ئەم ئیشە ئەوهایە یان ئاگای لێ ئیدراکاتی هەیە یان شتێکی غەریبی بینی ناکە ئینکاری ناکە ئەزانێ ئەم دینە واسعە ئەنواع مەزاهیب هەیە ئەنواع فکر هەیە لە دینە مەجالات هەیە مناقەشات هەیە سەیری مناقەشاتەکان ئەکا بزانێ لەوە ئەچێ ڕەئێکی تر بێت لەلای عالمێکی تر ئاوا بێ ئینجا دائیمە ئەهلی عیلم تەعەسوبیان نییە زۆر تەبیعیە کەسێک ئەبینێ ئاوا ئەکا ئەوی تر بەلایەوە ئەوە نییە شەڕ ناکا لەسەر شتە وردەڵەکان ئەفەرمێ ئاگا لێبێ لە دوای ئەمە حکمتێکی زۆر گەورە باسەکە لە باسی قەناعەتە ئەڵێ هەر کەسێک ئەو کەمەی کە هەیەتی قەناعەتی پێی هەبێ لە دەوڵەمەنێک زۆر زۆر گەورەترە ئەفەرمێ جاری وا هەیە فەقیرێک و دەوڵەمەندێک مساوی یەکن چونکە ئەم قەناعەتی هەیە ئەوش قەناعەتی هەیە هەردووکیان بە قەناعەتیان هەیە مساوی یەکن ئەصحاب ئەوها بوون ئەفەرمێ ئەگەر تۆ قاڕون بی بەڵام نەفست هەر پەلامار بدا و هەوڵ بدا و کەسێکی تریش هیچی نەبێ لە دنیاە بەڵام نەفسی نەفسێکی غەنی بێ ئەفەرمێ ئەو کەسێک کە هیچی نییە لە تۆ باشترە کە قاڕون هەندێک جار ئینسانێک ئەبینی زۆر فەقیرە بەڵام نەفسی زۆر بەرزە بتەوێ نەتەوێ لە تۆ عەزیزترە لە دنیا با تۆ زۆرت هەبێ کەسێک ئەبینی سیارەی نییە مەسەلەن لە تۆ کە سیارەت هەیە زۆر زۆر عەزیزترە نەفسی بۆ چونکە تۆ هێشتا پەلامار ئەدەیت و ئەو ناوەستاوە لە حەدی خۆیە قەناعەتی کردو ئەم بابەتەی لە بابە عیلمەکە هێناوە عیلمیش هەروەهایە ئەزانی ئەو کەمە عیلمەی کە هەتە ئەگەر لەبەر خاتری خوا بێ جاری وا هەیە لە زۆر عیلمی تر باشترە جارێ مامۆستا تاهیر شتێکی گێڕایەوە باسی دوو مامۆستای ئێران ئەی مامۆستایەکیان زۆر عالم بوو بەس فەقێی پێ ڕانەئەگیرا ئەیوە نەشی ئەتوانی دەرس بڵێتەوە ئەڵێ مەشغوڵ بوو کاری کۆمەڵایەتی و ئەوانە تەعزیە و ئەوانە ئەڵێ زۆر مەشغوڵی خەڵک بوو ئەوش خەیرێکی زۆر گەورەیە تەبان ئیشێکی زۆر عەزیمە چۆ خەڵکە کێ بکە ئی چی بکە ینی شوێن مامۆستا نەکەوێ ناکرێ ئەفەرموو مامۆستایەکی تریش هەبوو کەمێ عیلمی خوێندبوو ئەڵێ بەڵام زۆر کات سبحان اللە بەینە بەینە وەجبەیە فەقێ ئیجازەی مەلایەتی ئەدا ئەڵێ هەر ئەو مامۆستایە خۆی ئەیو ئەی وەڵڵاهی مەلا فڵان وەکو فڵانە کانی وایە تۆزێ ئاوی لێیە بەڵام باخ و باخاتی زۆر بە دەوریا دروست کراوە بەخوا من ئەڵێ ئاوە خوێڕیم نازانم بیستتان ئاوە خوێڕی لەم مەنتیقەی دەربەنی خان و ئەوانە ئەڕۆی ئێستا ناوی لەناو ئاوە خێری وانییە ئەم ئاوە گەورە بەو ناوە ئەڕوا دارێکیش نەڕوان وەڵی من ئاوام تەسەور کەن بابەتی عیلم بە گەورەی زۆری نییە بە کەمی بە بەرەکەتە جاری وا کانیەکی بچووکە قەترە قەترە ئاو دێ سەد دار ئەڕوێنێ جاری واش هەیە ئاوە خوێڕی ئەڕوا هیچ دارێک ناڕوێن. بۆیە بابەتی عیلم ئینسان چەنێکی بۆ خوایە چەنێکی سادقە لەگەڵ خوای خۆیە با یەک حەدیث بزانی یعنی ئێمە لە ئەصحابی پێغەمبەر صلی الله علیه و سلم ئەزان هەمان یەک حەدیثی گێڕاوەتەوە ئێمە خێزانەکانی پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم هەیانە هیچ حەدیثی نەگێڕاوەتەوە یەک دانەش هەمانە دوو حەدیث هەمانە پێنج حەدیثی گێڕاوەتەوە لە پێغەمبەرەوە صلی الله علیه وسلم تەواو پێنج فەرمایشتی گێڕاوەتەوە تەواو. ئێمە لەم ڕۆژە ئەمانەوێت لە یەک لەحزە هەرچی شتە هەر هەمووی کۆکەین کۆ نابێتەوە. بۆیە دائیمە فەقێ درەنگ پێ ئەگا بەس کە پێگەت پێگەیش نایەتەوە خوارەوە بۆ چێ کەمە کەمە سەرەکەوێ کەمە کەمە عیلمەکان فێرە بێ جوان لە زیهنی خۆیا زەبتی ئەکا تەرتیبی ئەکا ڕێکی ئەخا وەکو مەکتەبەیەکی مڕەتەبی جوان ئاوهایە هەموو شتەکان تەرتیبەکە ئینجا دوایی کاتێک کە بوو بە عالم و زانا و دانیشت ئەو کاتە عیلمی لێ نابڕێت چونکە علومی ئالەتەکانی جوان وەرگرتووە شێلاویەتی تەرتیبی کردووە لە سنگی خۆیا پێگەیشتووە. ئەکرێ بە دەورەش خەڵک ئینسان پێ بگەیەنێ بە دوو مانگ سێ مانگ کەسێ بێتە خەتیبێکی باش و قسە بکا بەڵام ئیتر دوو خوتبەیە سێ خوتبە دوای پێی نامێنێ ئینجا ئەبێ وەرە دەورەیە تریشی بۆ بکەیتەوە دوو سێ خوتبەی تر ئەو بۆیە بابەتی عیلم بابەتێکی زۆر گەورەیە زۆر پێویستە ئێمە ئاگامان لەو نیەتە بێ کە ئەچین لە مەجالیسی عیلما دائەنیشین ئەبێ بە نیەتێکی زۆر خالیسەوە لەبەر خاتی خوا دانیشین خوای ئەمەوێ فێر بم فێرم کە یا ئیلاهی واتقوا اللە ویعلمکم اللە سوجدە بەرە هاوار کە خوایە فێرم کە یا معلم ابراهیم علمنی ویا مفهم سلیمان فهمنی ئەم دوعایە دوعایەک بووە ئیبن تەیمیە زۆر زۆر کردوویەتی عولەمای تری زۆر کردویان ئەی معلمی ئیبراهیم علیه السلام علمم زیاد کە ئەی مفهمی سلیمان ففهمناها سلیمان قورئانە وارد باشە خوایە فەهمم زیاد کە فەهم فەهم بە ئەندازی علم مهمە ئینسان تێبگا فەهمی زۆر گەورە بێ داوامە لە زاتی پاکی پەروەردگار ڕەحمەت و بەزەی خۆی بەسەرمانە ببارێن و قبوڵمان کە بە تالیبی علم هەتا کۆتایی عومرمان قبوڵمان کە وەرمان گرێ آمین آمین والحمد لله رب العالمین وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين خوای گەورە لە گوناهی منیش شوێ ژبورێ خوا لێمان قبوڵ کە.